مانای تیلاوە دوو مانا هەیە لە قورئانا، ئەگەر زیاتریشی بە من ئیشارەت بەو دوو مانا ئەکەم. یەکیان کە ئەفەرمێ وأمرت أن أكون من المسلمين وأن أتلو القرآن، یعنی أقرأ، تیلاوە بە معنای خوێندن. تیلاوە یەکیش کە فەرمێ يتلونه حق تلاوته، عەبدوڵای کوڕی مەسعود، عەبدوڵای کوڕی عەباس و عیکریمە لە تەفسیری تەبەری، لە تەفسیری ئیبن کەثیر هاتووە کە سوێنیان خواردووە، ئەڵێ بەو زاتەی نەفسی منی بەدەستە، یتلونه حق تلاوته یتبعونه حق اتباعه. قورئان ئەمەیان یعنی گرنگترە لە ڕاستکردنەوەی لەفظ، چونکە خوا پەنامان دا دوور لە ڕووی ئەم برا خوشکانە ئەو کەسێکی گوێ لە دەنگم بێ، جاری وایە فاجریش لەفزی قورئان بە جوانی خوێنێتەوە، بەڵام ئەوەی کە گرنگە حوکمی قورئانە کە ڕاستکردنەوەی پیتەکانی گرنگە، ئەجرێکی پاداشتێ، چونکە بۆ ئومەتی ئیسلامی ئێستا لە شەرق و لە غەربە، لە ئەمریکاوە بۆ ئەوروپا، بۆ کوردێ، عەرەبێ، تورکێک، فارسێک، بڕۆرە ئوسترالیا، صینیەک، کاتێ بە سەنەد ئەم قورئانەی وەرگرتبێ، کاتێ ئەگاتە ئەو ئایەتێ فەرمێ فیه مهانا، کاتێ ئەگاتە ئەمەڵە ئیشباعی ئەو کەسرە ئەکا ئەیکا بە یا، کاتێ ئەگاتە بسم الله مجراها ئەڵێ مجرێها، کەوابوو ئەبینی کورد و عەرەب و تورک و فارس نەما بە ئەم سەنەدە بە گەڕانەوە بۆ ئەو لەفزەی لە پێغەمبەرە وەرگیراوە صلی اللە علیه وسلم، ئوممەت یەکدەنگن لە خوێندنەوەی قورئان. دڵنیاش بن کە خوای گەورە فەرمی وکان حقا علینا نصر المؤمنین، بەڕاستی بگەڕێنەوە بۆ قورئان، فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر. گەڕانەوەش وەحدەتی موسڵمانان ئەگەڕێنێتەوە، بەڕاستی بگەڕێیتەوە بۆ ئەو مانای کە پێغەمبەر صلی اللە علیه وسلم دایەتی هاوەڵان، هاوەڵان دایەنێتە سەحابە بە تێگەشتنی سەلەفی صالح. جا بۆیە من لێرە خاڵی یەکەم کە ئیشارەتم ویستم ئیشارەتی پێ بکەم کە خوای پەروەردگار عز وجل ئەفەرمێت إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس. ئەمە حیکمەتی دابەزینەکەیە، قورئان هاتووە حوکم بکات. ئێستا چی تاوان ئەبینن؟ هۆی نەبوونی حوکمی قورئانە. حوکم گەڕاوە بە یەک ئەمری ئەو تاوانانە نامێنێ، بە یەک ئەمریش مەعروفەکان هەمووی زیندوو ئەبێتەوە. پاشان خوای پەروەردگار عز وجل فەرمێ ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون. خوا ئەفەرمێ ڕەسوول صلی الله علیه وسلم تۆمان خستووەتە سەر مەنهەجێک، بەرنامەیەک لەم دینە شوێنی بکەوە، شوێنی ئەو کەسانە مەکەوە کە نازانن. کەوابوو دین مەنهەج هاتووە تۆ خەڵکی بانکەی بۆ سەر قورئان، نەک قورئان وا لێ بکەی شوێنی ئەهوائی خەڵکی بکەوێت. پاشان ئەم قورئانە موبارەکە یەکێکی تر لە حیکمەتەکانی کە موبارەکە بۆچی؟ کە خوای گەورە فەرمی کتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب. ئەمەیە لێرە من ئیشارەت بکەم، نەختێ شتەکەش ئەگەر عیلمی بوو داوای لێبوردن ئەکەم نەکێ بۆ هەندێ برا خوشکێ قورسی تیا بێ. لە قورئانە باسی تەفەکور ئەکرێت، إن في ذلك لآية لقوم يتفكرون لآيات لقوم يعقلون إن في ذلك لآية لقوم يذكرون. کەوابوو قورئان تفکر، تدبر، تأمل، تعقل، تذکر، اعتبار. ئەمە قورئان حیکمەتەکەی بۆ ئەمەیە. یانی ئەم مانانە مانای چی؟ زۆر بە سەریع من ئیشارەتی پێ بکەم. تەفەکور لەو بەڵگانە ئەگەر قورئان بخوێنی یا بەڵگەی کەونیەکەم ئەوە عەقڵت بکەوێتە جەوەلان تۆ بگەیەنێتە ئەو مەبەستەی بەدوایە ئەگەڕێی. ئەمە تەفەکورە. پاشان تەئەمول لە ئەمەوە هاتووە بە ئومێدۆ بڕوانیتە ئەم قورئانە بتگەیەنێتە ئەوەی بەدوایە ئەگەڕێی. تەدەبور لە دوبرۆ هاتووە، دوبر عاقیبە، گەڕان بەدوای عاقیبەتی شت، بزان بۆ کوێ ئەڕوا، ئەم ئایەتانە بۆ دابەزیوە، عاقیبەتی دونیا لەو بابەتانەی کە هاتووە، کە پاشان دێتە سەر تەعەقول. باشە من پرسیارێکم، ئێستا بە زیندان ئەوترێ چی لە زبانی عەرەبی؟ ناڵێ معتقل؟ کاتێ ئەو پارچە خرێتە سەر قوماشێک برایانی عەرەبمان ئەیکەنە سەر پێوترێ چی؟ عقال. لەبەر ڕاگرتنی ئەو پەڕۆیە لەسەر سەری معتقل خەڵکی تیا زیندانە. کەوابوو کە ئینسان کە ئەم قورئانەی تەعەقول کرد، ئەم بیرکردن و تەدەبر و تەئەمول و کە هەمووی ئەکاتە لە مێشکی خۆی سجنی ئەکات، ڕایگرتووە. حەتا عولەما فەرموون عاقڵ بۆیە پێی وترێ عاقڵ. لەبەرئەوەی لە فیعلی مەجنون و شێت سجنی کردووە نایەڵێ وەکو ئەو بکات. کاتێ ئەم قورئانە بەم تەدەبور و بیرکردنەوە لە ئایەتی خوای پەروەردگار لە مێشکی خۆتە کۆت کردۆتەوە ئینجا دێت هەر کاتێ پێویستت بوو لە مەوقفێ لە مەوقفەکان پێویستت بوو ئەهێنیتە بەرچاوی خۆت ئەگەر دەرست لێ وەرگرتبێ پێوتێ ئیعتیبار پێوتێ ئەخذ الحکمە دەرسی وەرگرتووە لەم قورئانە. جا ئەمە لێرە بە سەریع من ئیشارەتی ترێ بکەم بڵێم قورئان بە بێ سوننەت ئینسان لێی تێناگات. نوێژ نازانین چۆن بکەین. کە خوای گەورە فەرمی وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم. بەخوا یوصیکم الله فی أولادکم. لە قورئانە نهاتووە گەر مناڵ باوکی خۆی بکوشێ میراتی نەدرێتێ. لە قورئانە نهاتووە لا يرث المسلم الكافر ولا الكافر المسلم. سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ی دیاریکردن حەتا وەسیەتێ بکەی بۆت نیە یەک لەس الثلث والثلث کثیر کەوابوو ئەوەی بیەوێ لەم قورئانە تێبگا ئەبێ بگەڕێتەوە بۆ ڕێگای پێغەمبەر صلی اللە علیه وسلم وەکو خۆی فەرمی الا انی اوتیت الکتاب ومثله معه کەوابوو تێگەشت دەرگای تێگەشتنی ئێمە سوننەتی رسول اللە صلی اللە علیه وسلم بێمە سەر خاڵێکی کە ئەم برایانەی کە ئێستا تەجویدیان خوێندووە مام گەورەترین مامۆستا کە فقی خوێندبێ ئوسولی فقی خوێندبێ کە ئەم بابەتی قراءاتە یەکێکە لە یەکێکە لە شەرتی مفەسر ناتوانی مفەسر بی وەکو پێویستە ئەم ئەم قراءاتە نەزانی بەڵام من ئەوە ئەڵێم کەس ناتوانێت جارێک کە بڕ دە کتێب بنووسێ نون بگاتە با ناڵێ ئیظهارە ناڵێ ئەمە ئیخفایە بۆ بە کەس تازە مەگەر دینی بفرۆشێ بیفرۆشێ بترسێ لە کەسێک ئەو کەسەی لە دینی خوای لە حوکمەکانیش تێبگات چۆن ئەم وا ناتوانێ بیگۆڕێ بۆ هیچ کەسێ دینەکەی خوای پەروەردگار ناگۆڕێ کەوابوو بۆ ئەهوائی خەڵکی نابێ دین بگۆڕێ ئەگەر لە حوکمەکانی تێبگەی ئەمێ ئەوە بڵێم مەبەستم کۆتا قسەم و ما قبل ئەخیرەکەش یەک شتارە پێ بکەم ئەو مامۆستایی کە تاکی مسلمان هەمان برایان و خوشکان یەعنی زەرورە ڕیوایەتێک هەوڵدا با ساڵێ نە بە 10 ساڵ بەس فێر بە ڕۆژی ئاەتێ نە هەفتەی ئاەتێکە بێ بخوێنێ لەو گرنگتر ئەو کەسەی بانخوازی ئەکات نابێ قورئان نەزانێ بخوێنێ لەو زیاتر ئەو کەسەی مامۆستای ئاینیە لە مینبەرە نابێ نەزانێ قورئان بخوێنێت کەوابوو ئەمانە یەک ڕیوایەتیش بێ هەوڵ بدەن کە بزانن ئەم قورئانە قۆناغی یەکەمی بانگکردنی خەڵکە بۆ ئەم ئیسلامە خوێندنەکەی. خۆ باش خوێندنەکەی تێگەشتن هەیە، ئینجا ئیش پێکردن هەیە، ئینجا حوکمکردنی هەیە. کەوابوو تۆ لە قۆناغی یەکەمە ئینسان نابێت تێبکەوێت کە ئەجرێک و پاداشتێکی هێجگار زۆریش هەیە، کاتەکەی ئەوە نیە من ئیشارەتی پێ بکەم. وە ئەوەیشی کە بە گەرنگم زانی ڕۆژێکیان عومرانی کوڕی حوسەین تێپەڕێ بە لای کەسێکە قورئان ئەخوێنێ تەواوی ئەکا داوای پارەی لێ ئەکا ئەفەرمێ انا للە و انا الیه راجعون سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من قرأ القرآن فليسأل الله به فإنه سيجيء قوم يقرؤون القرآن يسألون الناس به. فەرمووی، انا للە و انا الیه راجعون، من بیستمە لە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوەی قورئان ئەخوێنێ با تەنها داوا لە خوا بکا، واللە هەڵگری قورئان نابێ نانی هەموو کەسێ بخوات، نابێ شوێنی هەموو کەسێ بکەوێت، ئەگەر ڕاست بێ هەڵگری قورئان بێت لە مەزهەبی ئیمامی شافعیە لە مینهاج الطالبینە لە بابی تەیەمومە ئەڵێ گەر لە سەفەر بووی ئاوت لێ بڕا واجب نییە ئەگەر پارەیان دا پێی وەریگری تەیەموم بکە کەرامەتی خۆت بپارێزە. تەماشای ئەم عیزەتە بکە تەواو ئینسانی موسڵمان ئەبێ کە ئەهلی قورئان بوو ئەبێ زۆر زۆر ئاگای لە خۆی بێت بەعام لە دەعوەت خۆی بپارێزێ لە تێکەڵی کەسانێک کە کە ئەو عزەتی قورئان بپارێزێ نەیداتە کەسێ بەهۆی پارەکەی نەیداتە کەسێ بەهۆی ئەوەی کە بەرپرسە و کوڕی بەرپرسە نەیداتە کەسێک بەهۆی ئەوەی کە چاوەڕێ بکە ئەم لە دنیای شتێکی دنیا ئەوی لا دەستکەوێت بەڵام لە کەسێکیشی نەگری تۆ گەر بێکەس بوو چونکە نە زوڵم لە عیلمەکە بکە بیدەی بە کەسی ناکەس نە زوڵم لە کەسەکە بکە ئەهل بوو کە تۆ بیگریتەوە ئاخر قسەشم.